حزب لاەنە سیاسە سەرەکیەکانی پێکهاتەی حکومەت داوای هێورکردنەوەی دۆخی سیاسی دەکەن و ڕاشی دەگەنن. لە ئێستادا کوردستان پێویستی بە یەک دەنگی هەیە و ئەم دۆخە سوودی بۆ هیچ لایەنێک نابێت و ناکرێت کەسێک یان پرسێک ببێتە بەربەستی ڕێگە چارەکان. بۆیە کارەکردنەوەی پەرلەمانی کوردستان بە بناغەی دەستپێچی ڕێگە چارەکان دەزانن. وێنە بێ حساسیت لەسەر هیچ کەسێکە بێ حساسیت لەسەر هیچ پرسێکە بێ ئەو کاتە بە بۆچوونی من هەموو پرسەکان چارەسەرکردنی زۆر ئاسان دەبێت. لە دوای خستنەوەگەری دامەزراوە شەرعیەکانیش بێگومان کۆبنەوەی حزبەکان بەردەوام دەبێت. ئەو کاتە بۆ چاکردنی دۆخی سیاسی دۆخی بژێوی خەڵک سەروەربوونی یاسە هەشتێک پێویست بێت لە دوای وەگەر خستنەوەی دامەزراوە شەرعیەکان بێگومان حزب لاەنە سیاسەکان قسە لەسەر دەکەن. حزب لاەنە سیاسەکان ڕای دەگەنێت لە ئێستادا هەرێمی کوردستان پێویستی بە یاسا و پەرلەمانی کوردستانە. بۆ ئەو پرسانەی لەناوچەکەدان دەشڵێن ئەگەر کورد پێش تەواوبوونی شەڕی داعش خۆی کۆنەکاتەوە ڕوبەڕووی مەترسی گەورە دەبێت. باشترین چاک بەدەستی کوردەوە بریتیە لە یەک ڕێزی، گەورەترین سەرمایەی کوردیش بریتیە لە یەک ڕێزی. کوردەوە نەکە من دڵنیاتەکەم یەک چێشێ بۆ چارەسەر ناکەی. دڵنیاتەکەم ئاسۆیەکی گەشت چاوەڕێی ناکات. بڕیار لەسەرەوە بدەین پەرلەمان کارا بکەینەوە، دۆخی حالەتی ئێستا تەبیعی بکەینەوە. حالەتە ناتەبیعیە لە ناومانە نێن چکە مەحالەتێککە نە خزمەت بە هەرێم و نە بە لایەنە سیاسیەکان بیز ناکایە بۆ خزمەت بە هێزەکە، هێزیش خزمەت بە خەڵک ناکە حەقەتەن هیچ کاتێک لە هیچ وڵاتێکە. لە نمونەی 5 میلیۆن هاوڵاتی لەم هەرمی کوردستانەدا لەمانەمان پرسی دۆخی کوردستان کە بەم شێوەیە ئەڕوات چ بارگرانیەکی بۆ هاوڵاتیان دروست کردووە. ئەو قەیرانە سیاسە دروستکراوی ئەمڕۆ لە کوردستاندا هەیە. بێگومان بارێکی زۆری خستۆتە سەرشانی هاوڵاتیان. بێباچی هەندێک و بێهەڵوێستی هەندێک تر لە لایەنە سیاسیەکان باری دەرونی هاوڵاتیانی زیاتر تێکداوە. هەرێک لە لایەنە سیاسیەکان بدوێنن دەڵێن ئێمە ئامادەین بۆ گفتوگۆ بۆ هاتنە پێش کە چی بەکردار هیچیان لێ نابیندرێت. بەڕاستی بەداخەوە ئەمان پاداشتی هاوڵاتیانیاندا و هاوڵاتیانیان تووشی دڵە ڕاوکێ و هەموو ئەو شتی نەفسی و حەر بە نەفسیانە کرد کە لە ناخی مرۆڤدا دەخڵقێن. تووشی نەخۆشی نەفسیان کردن، تووشی دڵە ڕاوکەیان کردن، هەموو ئەو شتە ناخۆشانەی کە مرۆڤ نەدەبوو تووش بی ئەمان تووشیان کردن لە پێناو بەرژەوەندی خۆیان، لە پێناومانەوەی خۆیان. هەرچی حزبەکان دەیڵێن هەرێکەوە بۆچوونی خۆی پێڕاستە. هەرچی لایەنە سیاسیەکان وتیان هەرێکەوە بە پێی بەرژەوەندی خۆی پێی ڕاکێشا. بەڵام قسەی هاوڵاتیان ئەوە بوو بارە دۆخی کوردستان دوو ساڵە تەنها قورسایی لەسەر ژیان و گوزەرانی ئەوان دروست کردووە. هەژار ئەنوەر کێنێن هەولێر.